تا بەڕێوەرێکی گشتی یان یاریدەرێکی بەڕێوەبەری گشتی کە ئێمە بەجێمان ئەهێڵێ بەڵام بکەوێتە ڕەفاهیەتی ژیان و سەفەر و کەیف و سەفا بەس بەداخەوە ئێمە ئەمەمان نییە هیوام وایە بۆ ئایندە ئێمە هەموومان ژیان و بۆ خۆشگوزەرانی و بۆ خزمەتی زیاتر و مووچەی باشتر حکومەت ئاوڕی لێ بداتەوە. ئێمە ئەم مەراسیمە هەرچەندە ئێمە کەمتەرخەم بووین و خۆتان دەزانن ئەو بارودۆخەی دوو ساڵی خوێندنە بەسەر شاری سلێمانی یان دەڤەری بایکۆتا دێت هەر هەموومانی سەرقاڵ کردووە بە کۆمەڵێک کارەوە کە بەڕاستی ئیشی ئێمە نییە و ئێمەش هۆکار نین ئەمە بۆتە هۆی ئەوەی کە ئێمە دواکەوین لەم ڕێزلێنانەی جەنابتان و و قسەکردن بتوانین هەم لاوازیەکانی خۆمان ببینین و چاکی کەین ئەگەر باشین ترسانم جەنابتان هەر یەکێکتان کادرێکی پەروەردەیین لە دەرەوە چاوێکی ئێمە بن. و بەردەوام بێت هیوام وایە ئێوە وەک چۆن خزمەت خزمەتی وای بەو ڕێزلێنانە کە شتێکی ڕەمزیە. زۆر سپاست بەبێت. جێی شانازیم بوو کە بێم بە ئیمتیاز خان یەکێک بوو لە سەرپەرشتیارە سەرکەوتووەکان بەڕاستی لە هەموو کارەکانیا زۆر سەرکەوتوو بوو هیوادارم تەمەن درێژ بێ لەش ساغ بێ و پێمان لێ نەبڕێ و بە زانیاریەکانی پەروەردە دەوڵەمەند کا زۆر سوپاس. بە ئەزموون هاتوون ئەبن بە رەفیقی مامۆستا ئەمین سەفا. دەستان خۆش بێت. دەستان خۆش بێت. کۆمەڵێک خانەنشینمان هەبوو هی ساڵی ڕابردوو کە پێکهاتبوو لە سەرپەرشتیار و بەڕێوەبەری پێشکەوتوو و تا کارگوزار و شۆفێر و پاسەوانیش وەک واجبێکی خۆمان وەک ئەوەی کە بەڕاستی تاخیریش بووین بەرامبەریان بۆ هەوڵ و ماندووبوونیان کە چەند ساڵ خزمەتیان بە پەروەردە کردووە بەپێی پسپۆری بواری ئیشکردنیان ئێمە ڕێزلێنانێکمان بۆ سازکردن هەم ئەو پەیامەمان پێوتن کە ئەوان تەمەنی لاوێتی و گەنجیان سەرف کردووە بۆ پەروەردە بەڵکو لەمە دواش چاوی پەروەردە بن و ئەو خاڵانەی کە لاوازە و درکمان پێ نەکردووە هەوڵ بن پشتیوانمان بۆی بۆ سەرخستنی پرۆسی پەروەردە و بیکەینە خاڵی لاواز ئەگەر باشیشین دەستخۆشیمان ناوێ هەوڵ بن باشترمان کەن. تەنها ئەوە بوو ئاوڕدانێک بوو لە هەوڵ و ماندووبوونیان و هیوادارم حکومەتی هەرێمیش ئاوڕێکی جدیان لێ باتەوە وەکو وڵاتە پێشکەوتەکان کە خانەنشین بووی لە کاتی خانەنشینەوە ژیانت دەست پێ بکە واتە تاویزی گەنجێتیت بۆ باتەوە کە خزمەتت بە بوارەکەی خۆت کردووە لەو شوێنەی کە فەرمانبەری حکومەتی هەرێمیت و سوپاسی ئێوەش بەخێرهاتنتان ئەکەم. زۆر سوپاسی پەروەردەی گشتی سلێمانی ئەکەین کە ئەم بۆنەیەیان ڕێکخست بۆ ڕێزلێنان لە ئەم پۆلە مامۆستا و سەرپەرشتیار و کە چەنەها ساڵە لە بواری پەروەردەیا خزمەتەکەن زۆر سوپاسیانەکەین دووبارە.